بۆ کاک هاوکاری هۆڵەندی. بۆ کاک سیڤۆی بەڕێز، کاک حوسێن، کاک هاوکاری پاڵانی، کاک مەڕوانی دارەدوو، کاک ئەحمەدی مەلاک برای کاک مەڕوانی دارەدوو، بۆ کاک مەحمود پاشا پاشا پاشا، بۆ کاک ئەحمەد گەردی و کاک ئیبۆ، کاک عەزیز و حاجی زۆبی بەڕێز، بۆ کاک گەیلان، کاک ساڵح سورچی لەگەڵ کاکە چاپۆکی برام. ئازارێ لە دڵمایە باسێکم تەواو نەمام، ئازارێ لە دڵمایە باسێکم تەواو نەمام، ئەوەی پێی دەگوتم هاوڕێ خۆ پشتی شکانم برام. وایە هاوکار، ئەوەی پێم ێوە داوڕێ خۆ پشتی شکانم برام، ئەو جای کەمە فارسی دفانا چەشتە شمام، ئێ من باشی لێ دەدا و دەستە تا دەرنکونم، گەعدەی هاوکار هۆڵندیا خۆشحاڵم لە لای برام، گەعدەی هاوکار هۆڵندیە و خۆشحاڵم لە لای برام، لە لای چا لە لای کاکە چاپوکم ئەوە هەم لە لای برام، لە خزمەتی داما خۆشمەوەی خۆشمەوەی هەر وەکو عومەر برام. خوا ڕەشە پێم بڵێ دووریت کەی خلاص دەبی، خوا ڕەشە پێم بڵێ دووریت کەی خلاص دەبی، مردم لە چاوەڕوانی چاویشم واکس دەبی. تۆ نەتگوت شێخەکەم زۆرت ئاگا لە خۆبی، من زوو دێمەوە بۆ لات نایەڵم ناڕەحەت بی. بەسە تاقەتم نەما سەوتەرەمە تاکەیبی، بەسە تاقەتم نەما ئەو سەبرا تاکەیبی، بۆ دەبێ بەو گەنجەوە مووی سەریم لەسەری، بۆ دەبێ بەو گەنجەوە مووی سپیم لەسەری بی، هێندەم خەفەت لێ خواردی فرمێسکم وشک نابی، هێندەم خەفەت لێ خواردی فرمێسکم وشک نابی، بۆ دەبێ هەموو کاتێ عاشق لە ڕووخاندا بی. خوایە خۆت باش دەزانی ئاگات لە دڵمان دەبی، ئەوەی ڕۆی جێی هێشتم مەودای تەمەنی کوردی، دوعای خراپت لێ ناکەم گەردەنی ئازانەبی، دوعای خراپت لێ ناکەم گەردەنی ئازانەبی، لەگەڵ مامە حەلیمە عەلی گیان هەر ئاوابی، لەگەڵ مامە حەلیمە عەلی گیان هەر ئاوابی، بێ بەڵا بێ کاک مەحمود یا ڕەبی کەمی نەبی، چووکەی مەڕوان دارەت و دۆستی باش ئاوا دەبی، حەزیز کافی لێرەیە یا ڕەبی سەرکەوتووبی، بۆ هاوکاری هۆڵەندی جێی لە بەندی شێخەیبی، بۆ هاوکاری هۆڵەندی جێی لە بەندی شێخەیبی، ڕەبی بە قوربانی بم دەبێ ئاگای لە من بی، بێ بەڵا بێ کاک ئەحمەد چاپوک بە قوربانی بی، بۆ ئەحمەدی مەلاکە چاپوک بە قوربانی بی، هیوای چاپوک ئاوایە ئەحمەد تەمەن درێژ بی. وەرا بە قوربانی بم خەمی پێم دەکا جێرە، تۆی خانم باش جۆ بگرە لەو بەندەی جۆرە ئەدێرە، سوڕانی ئەم گەردوونە وەک میلی کاتژمێرە. ڕۆژێ شەڕ و ئاشوبا ڕۆژەیە سەرە و خێرە، ڕۆژێ شەڕ و ئاشوبا ڕۆژەیە سەرە و خێرە، لێرەوە هەتا ئەوێ لەوێوە تا ئێرە. لێرەوە هەتا ئەوێ لەوێوە تا ئێرە لێرەوە تا ئەوێ لەوێوە تا ئێرە هاوکار گیان بچکۆلەی تۆم بە جوانی جۆرادێرە بۆ کاک هاوکار هۆڵندی بۆ کاک هاوکار هۆڵندی بە قەچیای هەولێرە لەگەڵ کاکە چابووکم لەگەڵ چاکە چابووکم لەگەڵ خاڵە چابووکم بە جوانی جۆرادێرە ئینشەڵا کە ژیانت دایمە سەر بەرەو خێرە ئینشەڵا کە ژیانت دایمە سەر بەرەو خێرە. بە چاپوچی بەدبەخت وەسف ناکرێ دیمەنی بە چاپوچی بەدبەخت وەسف ناکرێ دیمەنی دوێنێ وارێ دیتم بزەیات و پێکەنی. من چی بکەم ڕزگار نەبوو هەرچەنی خۆی ڕاچەنی من چی بکەم ڕزگار نەبوو هەرچەنی خۆی ڕاچەنی لە لۆکەی نەرمتر بوو هەموو ئازای بەدەنی لە لۆکەی نەرمتر بوو هەموو ئازای بەدەنی دڵ لە داخی ئەو جوانیەی وابوو بە سووتەمەنی خۆش بوو بە خۆشەویستی شەوێک بچمە دیدەنی هەرسێکم ماچ کردابا گوڵمە و لێو و گەردەنی هەرسێکم ماچ کردابا گوڵمە و لێو و گەردەنی لە خزمەت کاک عەلیدام عەلی گیان نە تۆ چۆنی لە خزمەت کاک عەلیدام عەلی گیان نە تۆ چۆنی بۆ هاوکاری هۆڵەندی ئەو ڕۆکە گرژ و مۆنی بۆ هاوکاری هۆڵەندی ئەو ڕۆکە گرژ و مۆنی بۆ کاک سەیف هەولێری سەیف گیان ئەتۆ چۆنی بۆ کاک سەیفۆ هەولێری سەیفۆ گیان ئەتۆ چۆنی لە خزمەت مەڕوانیدام دەبێت تۆ پێ بکەنی لە خزمەت مەڕوانیدام دەبێت تۆ پێ بکەنی پیرۆزبایی لێ دەکەم گرتی دۆستی ئێرانی. ماریا بۆ خۆی ماریایە پڕدەمی مەرحەبایە ماریا بۆ خۆی ماریایە پڕدەمی مەرحەبایە بەڵام چی بکەم خودایە زەوێ لەگەڵم نایە. یادی ساڵح سوورچیە هەرچی سوورچی دنیایە ئەمری مەحمود پاشایە ئەو قسەیەی من وایە ساڵح لە خزمەتدام ساڵح لە خزمەتدام سەرم بۆت لە ڕێدایە لە لای کاکە چاپوکم لە لای کاکە چاپوکم سوێنە خۆم بەو خودایە مام چاپوک دەنگی خۆشە و مام چاپوک دەنگی خۆشە و سوێن بەوەی بەتەنیایە کاک هاوکاری هۆڵندی کاک هاوکاری هۆڵندی چی هۆڵندی دنیایە کاک هاوکاری هۆڵندی دوژمنت شۆرایی دایە. دەڵێن دڵاوێنە دڵام بە خاناکەم گەروایە دەڵێن دڵاوێنە دڵام بە خاناکەم گەروایە گەر دڵاوێنەی دڵبا دەبوو یار لێرە بوایە. هاوڵێ زۆرم لەگەڵدا بیکەین تەکبیر و ڕایە دڵ مەدەن بەبێ وەفا هیچی لێ بەکار نایە دڵ مەدەن بەبێ وەفا هیچی لێ بەکار نایە یان نە بۆ یەکی دیکە لە دەرگاوە هاتبایە لە خزمەت کاک عەلیدام باگ لێ نەکەدوایە بۆ هاوکاری هۆڵندی و هەرچی لە هۆڵندایە بۆ کاک هاوکار هۆڵندی و هەرچی لە هۆڵندایە سەیفۆ هەولێری خۆش بێ وە بڕون دورباز سەفایە حوسێن تورکمان لە کێیە بۆ بە بەرچاوم نایە یادی هاوکار پاڵانی چاپوک لە خزمەتدایە یادی هاوکار پاڵانی چاپوک لە خزمەتدایە لە خزمەت مەحمودی دام هەرچی پاشای دنیایە مەحمود پاشا لێرەیە و هەرچی پاشای دنیایە لە ڕۆژی ململانێ. کەسی دەرەقەت نایە. بۆ عەزیزی کافیە چاپوک لە خزمەتدایە، بۆ عەزیزی کافیە چاپوک لە خزمەتدایە. بژی مەڕوان دارە تو هەڵم گرتووە بۆ دوایە، بژی مەڕوان دارە تو هەڵم گرتووە بۆ دوایە. یادی ئەحمەد مەلاکە، یادی ئەحمەد مەلاکە، مەلاک هەر لە خۆیدایە. یادی ئەحمەد مەلاکە، مەلاک هەر لە خۆیدایە. بێ بەڵا بێ کاک مەڕوان، بێ بەڵا بێ کاک مەڕوان، باک لێ نەکە دوایە. خۆش دەبوو ئەو ڕۆکانە ڕەشەش ئەنێرەبایە. وەرە ئازیزی دڵم پێم بڵێ بۆ ئێنە جوانی، وەرە ئازیزی دڵم پێم بڵێ بۆ ئێنە جوانی، وەرە ئەگەر بە وەفای گەر لە دەفا دەزان. یار زۆر جوان پێکەنێ بە خەندەی لێوەکانی، بۆ تۆکسیشی کردووە تەجمیلیشی کردووە بۆ تۆکسی لێوەکانی، گریانیشی لێ جوانە جوانن فرمێسکەکانی، وەک مانگ دەدرەوشێتەوە بۆ شەوقی چاوەکانی. لەلای کاکە چاپوکم بەڕێز و خانەدانی، بچکەم بۆ ئەحمەد مەلاک بەڕێز و خانەدانی، لە خزمەتیدا هەما هەتا بژێم لە ژیانی، لە خزمەت کاکاوکارم لە خزمەت کاکاوکارم، تۆ دیار نیت لە کوردستانی، ئینشەڵا کە دێیتەوە دێیەوە کوردستانی، ئینشەڵا کە دێیەوە دێیەوە کوردستانی، شازی گەعدەت بۆ دەکەین سوێنە خۆم بە قورئانی. کاکە ژنێکیش بێنە، کاکە ژنێکیش بێنە، جا دەبەسە جەوانی، کاکە ژنێکیش بێنە، خۆ دەبەسە جەوانی. سەرسەرم برای ئازیزم بەڕێز و خانەدانی، هێمن هێمن ڕوو دەکەمە لات بە بەند و بە گۆرانی، دەوەرە قەلە سەرما سوێنە خۆم، دەوەرە قەلە سەرما سوێنە خۆم بە قورئانی.